سڵاو، من هودا ئومێد، دانیشتووی شاری سلێمانیم، قۆناغی چوارم لە بازرگانی نێودەوڵەتی لە کۆلێژی یاسا و کارگێڕی. من چەند مانگێکە بێ پەیجێکم داناوە و دەستم کردووە بەو بەهرەی کە خوای گەورە یاویەتی بە من. ویستم لەو چوارچێوەیە نەمێنێتەوە کە تەنها ئاواتێک بێ لە دڵما، بڵێم خۆزگە ئەمتوانی ئیشی لەسەر بکەم. ویستم کارێک بکەم کە جگە لە ماڵەوەی خۆمان و چواردەورم، کەسانی کۆمەڵگاکەشم سوودمەند بن لەم بەهرەیە و یارمەتییان بەم بۆ ڕازاندنەوەی چواردەوری خۆیان. دروستکردنی کۆمەڵێک تابلۆیە کە چەند جۆرێکی جیاوازە لەوانە دروستکردنی تابلۆی کلتوری و دروستکردنی تابلۆکان کە سروشتن و کۆمەڵێک تابلۆ کە زیاتر بۆ بابەتی هەدیە گونجاون بۆی کە بیبەخشی بە کەسێکی ئازیز بە بۆنەیەکەوە یان ئەو تابلۆیانەی کە دیزاینەری ناوە هەڵیانەبژێرێ بە پێی شوێنەکان کە ئۆفیس بێ یان کۆمەڵێک کافێ و ئەم بابەتانە بێ شتێکی جوانیان بۆ بکەین کۆمەڵێک نەخش یاخود زەغرەفە یان هەر شتێکی تر بێ بەپێی گونجاندن لەگەڵ شوێنەکەیا و مەبەستی بردنەکەشی. بەڵێ ڕاستیەکەی وەکو بەشی ئێمە بازرگانی نێودەوڵەتی کۆمەڵێک کارسازی و کۆمەڵێک هەنگاویان فێر کردوین لە بە بازاڕکردنی کاڵا لە بە نێودەوڵەتیکردنی کاڵا و لە کۆمەڵێک بابەتی وەکو چوونە ناو بازاڕەوە و کێبڕکێکردن لەگەڵ ئەو کەسانەی کە هاوپیشەتن یاخود نزیکن لێیانەوە کە ئەمە زۆر یارمەتیدەر بووە بۆ من پێم وابێ ئەگەر ئەمە نەبوایە نەمەتوانی ئەم ئیشە بکەم. ڕاستیەکەی سەرەتا هەستام بە دانانی پەیجێک ئەم پەیجە ئیتر وردە وردە بۆ خزم و کەسوکارم نارد ئەوانش لەلایەن خۆیانەوە بە چواردەوری خۆیاننا ئیتر وردە وردە بەو شێوازە گەورە بووم بەڵام هێشتا مامە بگەم بۆ شوێنی کە ئەمەوێت ئیشەڵا خوا یار و یاوەر بێت ئەمساڵ تەواو کەم دەستم لە زۆر شتدا ئەکرێتەوە خوێندنەکەم زۆر کاتی ئەتوانم بڵێم لێگرتووم لە ئێستایا نیوە بە نیوە ئیش لەسەر شتەکانەکەم نیوەی کاتەکەم ێم بە سعی ڕۆژانە و ئیمتیحان نیوەشی ێم بۆ order انەی کە هەیە بە زۆری order ەکان خانمانی ناوماڵ داوای هەنێ تابلۆ ئەکەن بۆ گونجاندنیان لەگەڵ ژووری دانیشتنەکانیان یاخود میوان و ئەم بابەتانە. بەشەناوخۆیی هیچ ڕێگر نابێ لەم کارە و لەخوا بەزیابێ وەکو بەشەناوخۆیی عەبابەیلەی کچان بەڕاستی زۆر زۆر هاوکارمانن لە کۆمەڵێک بابەتە وەکوی کە شوێنێکی باشمان بۆ دابین کەن هەر بۆ من نا بۆ هەموو کەسێک و ئەمە وا ئەکات بەڕاستی تۆ زۆر زۆر مورتاح بی هەمیشە هەست کەی لە ماڵەوەی هەر کەسێک لە ماڵەوە بتوانێ ئیشێک بکات لێرەش بتوانێ بیکات. قسەی من بۆ ئەوان ئەوەیە کە هەرچەند ئەو داهاتەی پێیانە کەم بێت و هەرچەند ئەو کاتەی هەیانە کەم بێت دەست پێ بکەن.